خوشستانم سلای خواهی گورتانی بید بخیر بین ورنتونی علاقانی فارت نایت بگورتونی سپرایز و گرام و لاتم بزرش خورشتی چی زور زور رخصتانه بودکم بلگو حالی فرمی ملوهی نینا که سی سیزن پیش استاکا لسیزن پیند چاپتر دوی فورنایده بوی سلمان دین که ماپی چاپتر یک منهشتان مای و که تیتیا بین ماپی چاپتر دوی استاکا من و درباره وقصه دکن که چاپتر سه ماپا کمان دو قاطی ماپی استاکا من گورتر دبیتون و پلیر کانش زیاد دکرین لبو 115 پلیر لباتلی رویال برلوی دست کن هوا دارم که تا کتای ویدیو که من بینر بنو با پشتی دیکن من دوگمه لایک و سابسکرایب دا بگرن با پشتی دیکن من دوباره لایتیم شب دتوانن کودی ما بکار بینن که اکه داشنوان دکشر با دست کن طبعا سرطان دتان بموا تریلری سیزن پینزی چپتر دو سه سیزن پیج استا کمان تماشا کنون لبو تان دست میلیم که مسئله کسیه فرمون I just need to stabilize the zero point and reseal the bridge, but not let anyone escape. Easy, right? Okay. Locate the best hunters across all the eyes. Signatures triangulated and defined. Execute. This better work. باشه لما مسئله که زمان تینا اگر نو دبی ببلگل با تام سلمان ما که اصلا اسم کم عازر کردی و آبی کو تام شاید کن خوش استانم از سر اسمم لعازر کردی نه لسیزنی پن سه سیزن پیج استاکت سرویدا یکم شد جونسی هاتا او شوینه باشه لو شوینه 0.1 کتب خواره که و قرتایی که باشه لود لودینگ سکرین کش تام شاید کن تام شاید سر و ایران همو آوا و روناچک دیار لیرانه که اگر اما لقولای ماپکی بین استالو تانده سرمینم که لقولای ماپکه مانین که رونا چی با دیار کتی لقولای زریعه که زریعه تاریکه بلام لودنگ سکینه کس لسر سر و دیاره که رونا چی لیا و روها تاریچی نیا لقولای زریعه جنیا اوکی جانسی چوش پیشه و ایشی با دوگمه کرد باشان هندکشتی کرد را چیشه هوایه که را چیشه زیرو پوینت را چیشه لخواره که باشم بخوی دستی لبردو که تخواره که باشه که تخواره که لنا قرطه یکی خوی فریده با زیرو پوینتی کد رسمکانشم زور جان درست کرده طبعا خوی با زیرو پوینتی داده لعیبکانی دهینه و پورتالی درست دکر والعاصل باشن شاشکه من بلعکس بوا اها زیندن لطریلر اکی شاشکه من بلعکس بوا بینی تانونیا طبعا دکاتن ماپا کمان خوی استا او راستی ماپا کمان درستم کرده باشه ماپا کمان او حاله بو جونسی لسر را خوی فرده با زیرو پوینتی کد پاشان شاشکه او حاله بو عفو او حاله بو دوه او حالی هاد ماپا که راست بو یعنی کو شتکان دیارن اگه اما لقولای دکاتن لقولای ماپا کمانین لقولای ماپا کمانین اما جونسی یکم زار لقولای ماپا کمان بوا پاشان هاتی تا درکا هاتی تا درکا ازور سیره یعنی لقولای زوی بی کو دیو درکا غیر ده بیتن دو ماپا بیتن لیکرکانش زور باسو خواستیان درست کردیا که دو ماپا اما بلگو لوتان ده سلمانم اما بلگو هیز نیست نیان سلمان دی بخوای جونسی لقورتایی که خوی با زیرو پوینتی دادا پاشان زیرو پوینتی که بالعکس بو ماپا کش من بالعکس بو شاشه یکسر سوره ها او حاله یکسر سوره اوکی شاشه یکسر او حاله سوره و هر ببونه اوی که باز چپتر یک من کرد دونال ماستر رسمه چی بلاو کرده و لتویتر لبا گراونده که دینه که زیرو پوینت با دیار کتی ها لنو آوه یه کو دا زین لنو آوه یه خوی دوره پشتی ببردی جیره باشه اگه زومی بکن بین نپیش سکرینشوت ها چی کن رسمه دبینن بردکانی پشت و شپولی دریای لی نشان کرده شپولی دریای او شپولانه ایلا که آوگ نزیگ دبیتن لروناچه چی دروز دبیتن او زیرو پوینتی لیا سروش آوی لیا لویا دوراو پشتی اوها پیشانده دوباره یعنی زیرو پوینت کتی تخوارکا لخوارکاش جونسی دبینین جونسی گرای توا جونسی کتی لکن زیرو پوینتی او روها آگای لیا زور باشید زیرو پوینت کما چی شکای اگه زوان زیم بدنه
بە بڕوای من ئەو شتانە دەسەمێنیتن کە ئەمە چاپتەر یەکمان لە بنە بە تاکیدی. طبعاً ئەمن ١٧٥ دادەنم کە ئەگەری زۆر زۆر بگەڕێنەوە چاپتەر یەک، یعنی ئەو پرسیارەیانە دۆنالد ماستەریش کردبوو کە گوتیان ئایا ئێستا ئەمە لە چاپتەری قەدیمین یان لە چاپتەری عفو لە ماپی قەدیمین یاخود لە ماپی نوێینە. دۆنالد ماستەریش جوابی داوە، گوتی بەڵێ لە ماپی قەدیمین، هەر لە ماپی چاپتەر یەکین. یعنی کوو؟ یعنی ئەوە دەیسەلمێنیتن کە ئەمە ماپی چاپتەر یەکمان لە بنە بە بەڵگەوە دیارە و دۆنالد ماستەریش جوابی داینەوە، یعنی لە بۆ نوعی یەک دەگرتەوە. ئەمن دەمگوت کە ئەگەری هەیە لەناو کونەڕەشەکەی بن لە خەیاڵەشی بژین یان لە خەودا بین، لەو هافکرم دەکردەوە چکە دۆنالد ماستەر دەرێتن لە ماپی چاپتەر یەکمانین کە لە ماپی چاپتەر دووینا زۆریش فەرقی هەیە لە چاو ماپەکەمان. ئۆکەی، لە ماپەش تەواو جیاوازی، لە ماپەشی نوێینە، بەس دەرێتن هەنا لە ماپی چاپتەر یەکیشین. ئۆکەی، تاکیدتان دەکەمەوە کە ئەگەری زۆر زۆر بگەڕێنەوە چاپتەر یەک، یعنی فۆرنایت عاقر بوو لەوەی، ئەگەری زیاتریش هەیە، یعنی فۆرنایت عاقر بوو لەوەی کە چاپتەر یەکی خەرک زیاتر بەدرا. لێی بە بڕای من ئەگەری هەیە بماگەڕێنیتەوە چاپتەر یەک بە ١٧٥ و ماپەکەی گەورەتر بکاتن و ئینجین فایفیش بەردەست بکاتن، تاوکو زۆرترین پلێری نوێش وەربگریتن، نەک پلێرەکانی قەدیمیش بێنەوە، زۆر گەورەتر دەبیتن. ئەگەریش هەیە و هەروەها ئەگەر بچینەوە ماپی چاپتەر یەکی، مانای ئەوە نییە ناوەچکەمان نابیتن و کە دەرێتن دەچنە چاپتەر سێ، مانای ئەوەی نیە ناگەڕێنەوە چاپتەر یەکی، دەچینەوە چاپتەر سێ بەڵام لە ماپی چاپتەر یەکمان دەبین. ئۆکەی، ماپەکەی دەگۆڕن بە هەر نەوعەکی بیتن، فۆرنایت خوتەی خۆی دادەنێتن، بێگومان لە ٢٥ ڕۆژدا بێتن دەبینین کە فۆرنایت چی کردیە و بەتەمای چییە، وەروها دی کوین کیوب، شاژنی کیوبەکان ماپەکەمان چ لێ دەکاتن. ئۆکەی، با بینە سەر ئەوەی کە فۆرنایت عەفو لیکەرەکان دەستیان بۆی گەشتووە کە فۆرنایت لە گژە چاپتەری نوێ ماپەکەمان دوو قاتی ماپی ئێستاکەمان گەورەتر بکاتن، زۆر زۆر خۆشتر دەبیتن. یعنی زۆر شوێنی نوێ دێنن، جەنگڵ زیاتر دەبیتن، واروها لیکەرەکان دەستیان بۆی گەشتیە کە دەرن دوو زۆن دەبیتن ناو ماپی داوێتن. ئاکی برا ماپەکە گەورە بیتن، تەبعاً دوو زۆنیش بیتن گەلە خۆش دەبێت. تا ئێستا دوو زۆن بوونی نەبووە، فکرەکی زۆر نوێیە لە هەموو گەمەی باتڵ ڕۆیالەکان یەک زۆن هەیە. فۆرنایت دوو زۆنی دروست دەکاتن کە هەر یەکە زۆنێک لەلایەکی دروست دەبیتن، پاشان زۆنەکان لە ئەخیری دێتەوە کە یەکو لە عیبەکان تێکەر دەبن، زۆنەکە دەبتە یەک زۆن، پاشان گەمەکەی تەواو دەکەی و پلێرەکان تەواو دەبن. واروها پلێریش زیاد دەکرێتن، ئەگە ماپ گەورە بکرێتن پلێر زیاد دەکرێتن لە ١٥٠ پلێری. یعنی ئەمە سەرەتا کە ١٠٠ پلێر بوون پێشەوەی ڕیبوت ڤانیش بێتن لە عیبەکانمان کە لاشەکانمان ڕیبوت دەکەنەوە کە دەمریتن، ١٠٠ پلێروان هەبوو لەناو باتڵ ڕۆیالی، ٩٩ پلێر دەمرد و یەک پلێر دەیبردەوە. بەڵام ئێستا کە ١٠٠ پلێرین، یەک پلێر دەباتەوە و ٩٩ پلێر نامریتن، بەڵکو ئەتولاشەکە دەمریت، دەستی ڕیبوتی دەکەیەوە. ئەو کەسێک کە دەیکوژیتن کیلەکە لەو حساب دەبیتن ئەگە ئەتولاشەکەش ڕیبوتکەیەوە. دیسان بیکوژیتەوە، دووبارە کیلەش لەو حساب دەبی، دووبارە تەنلاشکت ڕیبوتکەیەوە. یعنی کیل لە بۆ ١٥٠ کیلش زیاد بووە، و ئەگەر ١٥٠ پلێر زیاد بیتن لە چاپتەر نوێ، کیل هەتا ٢٠٠ زیاتریش دەڕواتن. ئۆکەی، کیل. و هەروەها لیکەرەکان دەستیان بۆ هیچ گەشتووە کە لە چاپتەر سێ کە مەلەوانی دەکەین وەکو یاریەکانی دیکە دەتانین بچینە بن ئاوێ لە بۆ ٣٠ سانی هێنا سەمان ڕابگرین، و ئەگەن نینەی دەرێکە خینمان لێکم دەبتەوە، هێڵفمان لێکم دەبتەوە، نەکو شێڵ دێنەوە سەر ئاوێ، ٣٠ سانەکەمان لە بۆ زیاد دەبتەوە. لەوانی پاش ١٠ سانی ٣٠ سانەمان لە زیاد بیبتەوە، دیسان بتانین بچینەوە بن ئاوێ. هەواڵی زۆر زۆر نێ و سوپرایزاویە بە جددی. ئەو مۆسقا ڕاقیەش ماهێشتە سەرێکە تا جووەکە فول شازیتن. یعنی خۆشەویستانم، دڵنیاتان دەکەمەوە کە چاپتەری دابێتن زۆر زۆر زەخم دەبیتن. فۆرنایت مان باتەوە چاپتەری یەکی بە جددی لە عیبی نوێ دەینتەوە، لە عیبە قەدیمەکانیش دەینتەوە، بە نینجیە، بە تیفۆ، بە زۆرەوەی پلێرەکانی دیکەیە. واروها لە سیزنەک پێش ئێستا کە فۆرنایت لە لۆدن سکرینی سیزن ٧ پێی پیشاندەین کە تێڵت تاوەرس بە دیارکەت بوو، و پاشان لە لۆدن سکرینەش کەش بە دیارکەت بوو کە دیسان تێڵت تاوەرس بە دیارکەت بوو. یعنی دڵنیاتان دەکەمەوە ئەگە بچینەوە چاپتەر یەکیش کە تێڵت تاوەرس هەبوو، ئەوە تێڵت تاوەرسمان هەبوو، بەڵام کە بەزیمان هێشت نیۆ تێڵتت بوو. ئەگەری هەیە تێڵت تاوەرس دووبارە بێتەوە، یان ئەگەر نەچینەوە چاپتەر یەکیش دامانە، ئەگەری ١١٠٠ دادەنە بچینە چاپتەری سێ کە نەچینە چاپتەر یەکیش، بچینە ماپەش تەواو جیاواز، تێڵت تاوەرسمان دەبیتن. چکە فۆرنە لە سیزن ٧ لە لۆدن سکرینەکەی پێپیشاندان لە ڕسمەکی لۆدن سکرینەکی دیکەش پێپیشاندان کە هەردووک فەرمیە بە تایبەتی ئی سیزن ٧ داهاتینە ناو
دهاتني نا فورنايت اللي لودنج سكرين فورنايت دمانديت كا تقدر تواصل ديار كتو اگر شي زور مالو دانا اللي كركانو همو خرشي ديانغو لسيزن 8 و 9 دابتن دسينا لسيزن 8 دابتن دسينا عفو تيل تاورس دغرتو بلام نگرا بلام لچاپتر دابتن تب سينا سي تب بغرينو لبو يچي كا لان ناوي هات چاپتر سي بتن بس لاو چاپتر يكي بين ماب چاپتر يك مان بين تيل تاورس مان دبتن ستا ستا اكيد تاندا كما اوكي او همو زاني ارني كدستن بيگشتو معالم کردی بکورترین شیوه تیتام گینم و هر حالشی زیادتر و زخمتر ها بود او باور نکم نوی زخمتر هایی بزدی با زوانترین شیوه لبا مرون کردی نوا دواتانه دکم بگو من تاوری ویدیو نویتر بون ویدیو من زیادتر دی سپینز روشمایه لبا چابتری ده بیتن حالی زیادتر لیک دکریتن و اشکره دکریتن فورنایت و اوشتانش زیادتر اشکره دکریتن اوکی وارو ها دوگمه لایک و سابسکرایب تا نبی نسید که با پیش جیری کرد من لاتیم شو پیش کودکا من با کار بینن کودکا من بنایوی که که داشت نوانده که شیره پیش روی هر وی باکس اکتان صرف کن لبا لکرینی پیکاکس چی سکینه چی دانس چی باتل پاسی بکرن چلا سیزنی ده بیتون چه افتری ده بیتون باتل پاس تان کری که کودکا من لبیر نکن که که داشت نوانده که شیر زو سپاس پیش جیری کن تا اندکن لفیدیوی دهاتو حالی دهاتو ده تان بینن بخوای گروه تان اسپرمو خواه تان لگل بیت